جیا کرنەوەی دەنگدانی تایبەت و گشتی لە شاری کەرکووک بەردەوامە لە بنکەی ڕەحیماوە جیاکردنەوەی دەنگەکان لە کۆی 190 سندوق کە قردیەلەی سوریان لەسەرە 73 سندوقیان بۆ دڵنیابوون لە ڕاست و دروستیان خرانەلاوە و لە کۆی ئەو ژمارەیەش 23 سندوقیان سوتیاندران بەڵام نوێنەرانی لایەن عەرەبیەکان بۆ نانەوەی پشێوی و داپۆشینی ئەو ساختەکاریانەی لە سنووری حەویجا ئەنجام دراوە ویستیان ژمارەیەک سندوق بە ناقانونی بۆ دەنگەکانی حەویجا ژمار بکەن بۆیە لەلایەن نوێنەری قوارە سیاسیەکانەوە سکاڵا بۆ ڕێگری کردن لەو حاڵەتە تۆمارکرا ئەگەرچی چەند ڕۆژێکە پرۆسەی ژمارددن و جیاکردنەوەی دەنگەکانی پارێزگای کەرکووک لە هەر سێ بنکەی عارەفە و ڕەحیما و شۆریجە دەستی پێکردووە و بڕیارە ڕۆژی شەممە کۆتایی پێبێت کەچی ئەمڕۆ هەینی نوی پێنج چوار سندوق بەبێ پێداویستیەکانی کە تایبەتن بە ناوچە عەرەبیەکانی باشووری کەرکووک دەهێنرێتە بنکەی ڕەحیماوە و هەوڵ دەدەن تێکەڵی سنووقەکانی دیکەی بکەن لابەرامبەردا نوێنەرانی قوارە سیاسیەکان ڕێگریان لێدەکەن و بەهۆیەوە پشێوی لە بنکەکەدا دروست دەبێت سپاسی پێزانینی خۆم ئاراستەی کەناڵی کەرکووک ەکەم لەسەر هەر خوڕوخاتێک بە پەلاگەنە شوێنی ڕووداوەکە گلەیەکی زۆریش لەو کەناڵانەی ترەکەم کە لە کەرکووکە هەن بەڵام بەداخەوە و زودیان زۆر کەمە ئێمە ئەمڕۆکە خوڕوخاتێک لێرە دروست بووە لە محەتەی دووی ڕەحیماوە من وەکو کیانێکی سیاسی ئەو خوڕوخاتانە یعنی ڕائەگەیەنم بەڕاستی کۆمەڵێک سندووقی حەویجە و ڕەشاد و ڕیاز قردێلی سووری پێوە دراوە بەڵام هەوڵدەن لە ڕێگەی دۆستەکانی خۆیانەوە بەڕێی بکەن وبو نمونه مواد حساسه و غیر حساسه تانیه سزی ناخبینی تانیه اوراق مستبعده تانیه ورقی بارکوتی نیه جماره قفلی بیونیه خیره بیمان سیره ایما اگر بیتو لناو یک فرمیکا بحال شخت یک لکیانی کی تر درابه لیمان قبولی ناکن خیره لدوای هشت نو روش در روش ایما والی ران عدو فرزکین اوان امروکا او مواد حساسه و غیر حساسه ناگین بیما او جگه گمانو سرسرمان داوا کین لهمو برپرسانی کورد بین جواب او دنگانه همو تزویره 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 من جوکو کیانی کی سیاسی پارتی دیموکراتی کورسان نارضای خوم در برم ام حالتی که رویدا لساعت شوار بدوا و شوارونی بدوا بو دو نفر چند سنوقی کن هنا جوره و لگل کامله شیترا بی اوی که ام دو کسا نباجی هم پی بی نناوشان لیست که ها لکومسونی بالا که ها نبوا اول حاصل اما همو من رگری من کرد نکم من تنها وکو قواری گورن برادرانی ترش بگشتی چوکش تکان براستی که زور نیاسایی بو اگشتا و حالتی که توانی من اما کومسونی بالا پیدا چونوی بوا کاد نوێنەرانی قوارە سیاسیەکان ئاماژە بە ساختەکاریەکی زۆر دەکەن لە ناوچە عەرەبیەکانی باشووری کەرکووک و دەژڵێن سکاڵامان لەسەر زۆربەیان تۆمار کردووە ئەمڕۆ سەعات چوار و نیوی پاش نیمەڕۆ حادثێک ڕوویدا بەڕاستی جێی نیگەرانی هەموو لایەک بوو کە چوار سندوقەکان ناژوورەوە چوار سندوقەکان هەموو تێکەڵ و پێکەڵ کرابوون مواد حساسه و غیر حساسه و موتی کلاو کرابون و هندیش تیدا نبو اماش به هوی نگرانی همو که انسیاسکانی جور و بویا زربه که انسیاسکان بیم بشو و سکالا یاسایی من لسر ام حدثه تومار کرد امرو مرکز رحیم و رقم دو یک مشکلی بو او مشکلی چی بو های صندوق کان چوار صندوق پین صندوق امرو اوراق لگر اوراقی کان امرو آور دیانا اماش نابی امرو اخیر روشه يعني اما يا باش كم روش دي يا دوم روش بكتابي دي يعني معلومات ما بدا او صندوق كان الدين اشتهات ام صندوق انا زين شهيت تنيت اگر او هابي هركز بود انتر تعليمات داينن علينا كم روش انتر اسلام كد دوما صندوق ناس يعني ناكل جورا اسلام غلطه قانونيا غلطه چونكو زين بو يك مشكله كرد دورا دايني مره مزمعيكي مواد حساسه وغير حساسه يعني ناوه هو نوروش نوروجا دنگدان طوابوا و البجارنكا ادو فرزكا لكوتايا تازه باي كوتايا انا مش مخالفه بقانون لا سنقه كانوا توش داني تزويره كتزويرة دوباره مثلا كدو انتنا علم بانيا مثلا دوباره كينوا يكا تزويره بو تسيب طالينا كان پێشتریش بەڕێوەبەری ئۆفیسی کەرکووشی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان ڕایگەیاند چاوەڕوان دەکرێت ڕۆژی شەممە دەی پێنج کۆتایی بە ژمارددن و جیاکردنەوەی دەنگدانی گشتی و تایبەت بهێنرێت و پاشان ڕەوانەی بەغدا بکرێن و بڕیاری کۆتایی لەسەر سندوقەکان بدرێت شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک پرۆسەی جیاکردنەوەی دەنگدانی تایبەتی